باس لە درۆکردن ئەکات لەم تەوەرەیە ئەوەی کە هۆکارەکان چیە لەوانەیە کەسێک پەنا بەرێتە بەر درۆ لە جیاتی ئەوەی کە ڕاستگۆیانە بڵێت کە لە چ بارودۆخێکایە یان چی بەسەریا هاتووە یان ژیانی چۆنە لەوانەیە بەداخەوە ئەم ڕێگەیە بگرێتە بەر و کۆمەڵێک وشە بەکاربهێنێت و بیڵێ کە بوونی نەبێت و بەو شێوەیە نەبێت جا بۆ ئەوەی کە بزانین بەڕاستی هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆچی بۆ ئەم پەنابەرە با بڵێین بەردن درۆوتنە و هەروەها نیشانەی کەسێکە درۆی وت بۆ ناسینەوەی چییە؟ ئەڕۆینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان لەم بەشە، بەڕێز ڕێکان عەبدولڕەحمان، توێژەری دەروونی کە ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هەولێری ئازیزەوە لە ستەدیۆکانی کوردسات لەگەڵمان ئەبێ. کاک ڕێکان سڵاوت لێ بێ، بەیانی بەڕێزت و هەولێری ئازیز باش، پێش ئەوەی کە بچین لای گفتۆگەکەمان پێمان بڵێ ئەمڕۆ کەش و هەوا بە تایبەت ڕەشەبا چۆنە لە هەولێر ئایا ئارامە یا وەکو سلێمانی ڕەشەبایەکی قایم هەڵی کردووە؟ بەڵێ سڵاو لە ئەنگۆ و لە شاری سلێمانی ئازیز و هەموو کوردستان هیوا ساغ و سەلامەتی لە هەموو لایەک لێرە کەشوهەوا تاڕادەک گونجاوە ئەوەندەی کە دەیبینم. باشە لە خوا بەزیابێ جا ئێستا با بڕۆینە سەر تەوەرەکەی ئەمڕۆمان کاک ڕێکان بۆ کەسێک لەوانەیە پەنا بەرێتە بەر درۆوتن واتە ڕیشەکەی گەڕێتەوە بۆچی هۆکارەکەی چیە؟ بەڵێ درۆکردن ئەگەر پێناسەی بکەین دەکرێ بڵێین بریتیە لە باوەڕهێنانی باوەڕپێهێنانی کەسێ یان کۆمەڵێ بەوەی کە شتێک ڕاست نییە بکرێ بە ڕاست، بە مانایەکی دیکە تێکدانی مانا نییە لە شتێکا، بەڵکو بەڵکو ڕێک لە لابردنی ڕاستییەکە لە بەرژەوەندی ڕاستییەکی تر. یانی وەکو ئەگەر وەکو نوکتە باسی یانی نوکتە بریتییە لە تێکدانی مانا یانی جۆرێک لە شێواندنی ماناکان، جۆرێک لە شێواندنی ڕستەکان بۆ بۆ خۆشی دەربڕین بۆ ئەوەی کەسێک بخەیتە پێکەنین بەڵام ناڕاستگۆیی ئەگەر بە شێوازە پەروەردەیەکەی ئێمە زۆر جار دێڵێن یان درۆ ڕێک لابردنی شتێکە لە بەرژەوەندی شتێکی دیکە جا زۆر جار لەسەر ئاستی تاک دەگۆڕێت لەسەر ئاستی کۆمەڵگاش لە ڕێگەی پڕوپاگەندەکان لە ڕێگەی هۆکاری دیکەوە. باشە. ئەگەر بێینە سەر ئەوەی کە ئینسان بەڵێ جان. فەرموو. گوێمان لە بەڕێزتە. ئەگەر بەڵێ ئەگەر بێینە سەر هۆکارەکان هۆکارەکان زۆرن ئەگەر زیاتر لە بە مانا گشتەکەی باسی کەین مرۆڤ زۆر جار درۆ دەکات بۆ ئەوەی کە بەرژەوەندیە بەدەست بێنێ بۆ ئەوەی لە کێشەیە ڕزگاری بێ بۆ ئەوەی شتێ بەدەست بهێنێت بۆ ئەوەی خۆی ڕزگار بکات وەکو گوتمان لە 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 مەوقیفەک لە بارودۆخەک یانی زۆر هۆکار هەن یان حەزی لێیە شتێک بەدەست بێنێ بە هەمان شێوە دڵخۆشتنی کەسی بەرامبەر دووبارە لایەنێکی دیکەیە هۆکارێکی دیکەیە ئەگەر بێینە سەر لایەنە دەروونیەکانی ئەوەی کە مرۆڤێ بۆ درۆ دەکا دەتوانین بڵێین لەوەدا لە زۆر قوتابخانەی زانستی دەروونی باسی ئەو بابەتە دەکا بۆ نمونە لە قوتابخانەی دەروونشیکاری باسی سێ لایەن دەکا کە کاریگەری دەکەن سەرەوەی کە ئینسانە درۆ بکا یەکەم بریتیە لە پاساو هێنانەوە یانی زۆر جار کاتێک بۆ نمونە کەسێک دەڵێ ئەتوو لۆ ئەو شتەت شکان یانی لۆ ئەو کارت کرد دەڵێ وەڵاهی خەوتبووم یان بێتاقەت بووم یان لۆ نمونە با بڵێین نەمزانی دەستم بەری کەوت زۆر لە جۆرەکان قبوڵ نەکردنی واقعێکە تێدا دووەم شت خستنە سەر زۆر جار هەیە ئینسانێک کە وەکو خۆفریودانەک یانیش وەکو بتوانین بڵێین ناڕاستگۆیی و درۆکردنەک کاتێک کە ڕەفتارێک یان با بڵێین سیفاتێک لەو کەسەدا هەیە ئەو سیفاتەی دەگوازێتەوە لۆ سەر کەسەشکە یان لۆ نمونە دەڵێ ئەمن بۆ نمونە ئەم ئەمن ئەو کەسە ئەمن ئەو شتەم نییە نیم ئەمن درۆزن نیم ئەمن کەسەکی لە ئیشەکەم لەو شتە خراپ نیم بەڵکو فڵان کەس خراپە دیسانەوە ئەوەش لایەن شتێکە کە میکانیزمەکانی بەرگریدا لە دەروونشیکاری و لە فرۆیدا باسی دەکەیت دانەیەکی تر بریتە لە ئینکاریکردن یعنی زۆر جار هەیە تۆ ڕەفتارێک یان قسەیەک یان جۆرێک سیفات و کەسایەتیت هەیە تێدا تەبیعەتێکت هەیە تۆ ئینکاری لەو تەبیعەتەی خۆت دەکەی هەرچەند ئەگەر ڕاستیش بێ هەرچەند ئەگەر بەڵگەی لەسەر بێ هۆکارەکان زۆرن ئەگەر بینە سەر لایەنی خێزانی لایەنی کۆمەڵایەتی لایەنی دیکە بۆ نمونە وەکو وتمان لایەنی پەروەردەی خێزانیش کاریگەری دەکاتە سەر ئەوەی مرۆڤێ درۆ بکا یان مرۆڤێ فێری درۆ بێ لەبەرئەوەی من یەک شت هەیە زۆر زۆر گرینگە بینەران و ئێوەی ئازیزیش بیزانن ڕەفتارەکانی مرۆڤ. وەڵامەکانی مرۆڤ لە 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 ڕووداوێکا لە کاتی شتێکا زۆربەی جار بە نائاگایی ناخود ئاگایی ئەنجام دەدرێ. مانایەکی دیکە ئەمن ئەگەر پرسیارێک لەنگۆ بپرسم یان لە هەر کەسێ بپرسم ئێستا عالیەن یەکسەر جوابم دەداتەوە بە سەریعی وە ئەو ئامادەکردنەی مێشکەی لەو کاتەی ئامادەکردنی پرسیارەکە نییە لەبەرئەوەی مێشکی پێشتر پڕۆگرام بوو یانی با بڵێین نەزم بووە بەرمەجە بووە بە وەڵامدانەوەی ئەو پرسیارە یانی درۆکردنیش جۆرێک لە جۆرەکان بەهۆی پەروەردە بەهۆی کۆمەڵگاوە بەهۆی هەر چ لایەنێک کە کاریگەری سەر دروست دەکەنە سەر دروستکردنی کەسایەتی مرۆڤ ینی پرۆگرام دەبێ مێشکی کەسەکە بۆیە وەڵامەکانیشمان بەپێی بەشێک لە تاقیکردنەوە نوێیەکانی دەمارناسی ئامادەکراون. بەڵێ. یانی وەکو باسمان کرد ئەگەر پرسیارێ لە کەسێ بکەم بۆ نمونە ئامادەیە ئەو کەسە پێشتر ئامادە بووە ئەو کەسە پێشتر خۆی داناوە کە درۆ لەگەڵ ئێمە بکا یان بە جۆرێک لە جۆرەکان ڕاهاتێ کەواتە دەتوانین بڵێین جۆرەکە لە فێربوون یانی دووبارە وەکو باسمان کرد بەشەکی دیکەش لە دوای لەسەر ئاستی کۆمەڵگەش زۆر جار وەکو پێناسەکەی باسمان کرد درۆ کردن تەنها لەسەر ئاستی تاک ناوەستێ زۆر جاران کۆمەڵگا هەوڵدەدا کۆمەڵگایەک ناوچەیەک جێیەک هەوڵدە خۆی فریو بدا هەوڵبدا درۆ لەگەڵ خۆی بکە لەگەڵ تاکەکانی بکە یانی جۆرێک لە بیروباوەڕ دروست دەکرێ جۆرێک لە بڕوا دروست دەکرێت لەسەر کەسێ لەسەر شوێنێ لەسەر شتێ لەسەر ناوچەیە ئەو بڕوایە دەگوازرێتەوە لەوانی دیکەش یانی ئەتوانین بڵێین درۆکردن تەنها لەسەر ئاستی تاک کە نەمێنێتەوە سەر ئاستی کۆمەڵیش ئەکرێ وەکو زنجیرەیە بڕوا بەردەوام بی بەڕاستی یانی جۆرێک لە جۆرەکان هەندێک شت هەیە کە ئەمە بڕوایانە بڕوامان پێ بیت لە ڕاستیدا ڕاست نەبی یانیش ڕاستێکی شاراوە بی بەهەمان شێوە دووبارە دێینە سەر ئەوەی کە دووبارە دێینە سەر ئەوەی کە ئینسان هەوڵدەدا وێنەیەکی ڕاستەقینە لە خودی خۆی دروست کا واتە ئەوەی کە ئینسان هەوڵدەدا جۆرێک لە جۆرەکان کامڵ بێ ئەمە کاتێک کە لە منداڵی کە بۆ نموونە حاڵەتێکمان هەیە منداڵێ لە منداڵی دەبینی داک و بابی هەیە دەبینی بابی لە جۆرێک لە جۆرەکان گۆشە یانی پشتگوێ خستیە ئەو منداڵە لە بە درێژایی ژیانی لەوانە گۆشەگیر بی تاوەکو گەورەشە بێ ئەو ئەزموونە ناخۆشیە منداڵی یە کە کە بۆ کاری دیکەشەوە دەگوازێتەوە ئەو منداڵ وای لێ دەکا گۆشەگیر بی وای لێ دەکا کە لە گەورەیش هێشتا کاریگەری لەسەر ببینێ باش بە کاک زۆر لە ڕێکان جۆرەکان ئایا بۆ هەر ئەوەی هەوڵدا مادام خۆی باسی کامڵ بکات. منداڵیت کرد ئایا شێوازێکی مامەڵە بەڵێ. کردن هەیە کە لەلایەن چواردەورەوە بۆ منداڵێک وای لێبکات هانی بات زۆربەی کات پەنا بەرێتە بەر ناڕاستگۆ بوون یان درۆ کردن؟ بەڵێ بێگومان کاتێک وەکو باسمان کرد کاتێک کە منداڵێ بەو شێوەیە ناڕاستگۆیی دەکات کە فێر بوو یان کە وەکو ئەو حاڵەتەی باسمان کرد ئیتر ئەو منداڵە بۆی خۆی پیشان بدات کە کامڵە بۆ ئەوەی کە کە کێشەی نیە بۆ ئەوەی کە یانی زۆر لە جۆرەکان وەکو میکانزمێکی بەرگری لەوانەیە باسمان کرد لەوەی کە خستنە سەر ئەنجام دەدات جۆرە جۆرەکان دەوروبەر وەکو باسمان کرد پرۆگرام بوونی ئەو کەسە لە منداڵیەوە بە هەموو ئەو لایەنانەی کە کاریگەری دەکەن سەر درۆکردن یانی بە مانایەکی دیکە لۆ نمونە ئەگەر داک و بابیشی نەبینی کەسەک لە ناو خێزانەکەی پێڵێن role model یانی کەسی نمونەی باڵای ئەو کەسەیە کەسێک کە ئەگەر بیبینێ یانی ناڕاستگۆیی درۆ دەکات ئەو کەسە کاریگەر دەبێ بەو پێی و لەوانەیە دووبارەی بکاتەوە لەو لەبەرئەوەی ئێمە زۆر جار لە زانستی دەروونی شتێک هەیە پێ دەڵێن بینین بینین مرۆڤ زۆر جار کە ئەمە دەڵێن چۆن مرۆڤ کاریگەر دەبێ بە سینەما کاریگەر دەبێ بە فلیمێک یەکسەر دەچێت ناو فلیمەکە بە هەمان شێوەش بینین ئەو کاریگەریە بەهێزەی بینین لەسەر مرۆڤ کە وای لێ دەکات بۆ نمونە هەتا زۆر جار نەک ئەوەی کە نمونەیەکی باڵا لە تەلەفزیۆن لە شوێنێکی تر ئەو منداڵە کاریگەر دەبێت بێ پێی یان لە کەسانی دەوروبەری کە ئەویش درۆ بکا کە ئەویش غەڵەت بکا یانی بەسیترین شت لە ساڵانی پێشتر لە هەشتاکان و پێشتر لەناو فلیمەکان یان جۆرێک لە ڕێکلام هەبوو بە تەبیعی کەسەکە یان لەناو فیلمە کەسەکە بەس جغارەی دەخوارد ئەو جغارە خواردنە سەب سەب یانی هیچ هیچ ڕستەیەک نەبوو هیچ پڕوپاگەندە و ڕێکلامێ نەبوو لەسەری وردە وردە ئەو کاریگەری ئەو جغارە خواردنە گەیشتە سەر کەسانی دیکەش هەتا گەورە ساڵانیش ئەمە کە دەڵێن کاریگەری دەم بە بینین جا منداڵ کە ئەوەندە مێشکی سافە ئەوەندە کە کە کەمتر کاریگەری لەسەر هەیە دووبارە وەک وتمان دەوروبەر بینین لە دەوروبەری شتەکان فێرکردنی منداڵ بە درۆکردن وەی کە ئێمە کاتێک کە منداڵ هەڵەیە دەکات. ڕێگەی نادەن هەڵەکەی بکات کە زۆر زۆر پێویستیشی پێیە لۆ نمونە لە پێداگۆژی قسەیەک هەیە زۆر زۆر جوانە کە دەڵێ کاتێک کە منداڵ زۆر گچکەیە گوڵدانێک یانی با بڵێن پەڕۆیەک لەسەر گوڵدان یان ئەو شتێک لە ژێرێتی دێنتە خواری گوڵدانەکە دەشکێ لێی گەڕێ منداڵەکە ئەو هەڵەیە بکات یان لێی گەڕێ یاخود ئاگاداری بە لەبەر ئەوەی ئەو منداڵە هەوڵدا کەشفی با بڵێن جۆرێک لە بەرگەوا بکە تا چەند ڕاستەقینەیە واقعیە بەڵام معنای ئەوە دێ منداڵ هەوڵدە کەشفی ژیان بکە هەوڵدە لە شتەکان تێبگە ها دەبینی لە جۆرێک لە جۆرەکان لە تەمەنەک چاو زۆر دەگەڕێنی یانی زۆر تەمەشای دەوروبەر دەکات زۆر لە جۆرەکان هەوڵدە لە دنیا تێبگە یان سەبر سەبر لە ڕووی مەعریفیەوە لە ڕووی زانینیەوە گەشە دەکات باشە ئایا لێرە بۆ زۆر نمونە گرنگە ئەمە هەر ترسیش لە هەموو هۆکارێک ڕووەکانە نابێت کاریگەری کاک ئەگەر ڕێکان؟ ترس لە مناڵا زۆر جار بەڵێ جان. ئەوزانێ ترس لە منداڵە زۆر جار وا ناکات کە لە پەنای ئەوەی کە نەکا بۆ نمونە تەمێ بکرێت لێ بدرێت هەر بۆیە زۆر جار ڕاستیەکان ئەشارێتەوە یان بە شێوەیەکی تر باسی ئەکا. زۆر ڕاستە ئەکید ترس یەک لە کاریگەریترین هۆکارەکانە لەسەر منداڵ ترس لەوەی کە کەسێک لێ دەست ترس لەوەی کە خۆشەویستی داک و بابی لەدەست بات زۆر جار لان لە خێزانێکی گەورەیان ترس لەوەی کە سزا بدرێ یانی ئێمە بەراستی زۆر زۆر سزامان بەردەوام کردیە زۆر زۆر بەردەوامی لە سزادانی منداڵ یانی ئێستانیش ئەو جۆرە بیرۆکە مایە کە ئەمە ئیلا سزا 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 زۆر گرنگە کار بکەین لەسەر ئەوەی منداڵ وا لێ بکەین خۆی بەڕێوەبەری خۆی بێ خۆی کاتێک کە هەڵەیەکی کرد خۆی بزانێ پاداشتەکەی چیە یانی یان سزایەکەی چیە کاتێک کە هەڵەیەکی کرد ئەوە زۆر زۆر گرنگە بەراستی کە ئەوەندە یەعنی ئەوەندەی کە ترس دادەنێین زیاتر خۆشەویستی و پێدانی متمانە و زیاتر بەها جوانەکان بەها باشەکان ئەرێنیەکان لۆ منداڵ لەبەرئەوەی کاریگەری ئەرێنی زۆر زۆر زیاتر لە کاریگەری نەرێنی لە جیاتی ئەمە پێ بڵێن بۆ درۆت کرد یان بۆ نمونە بۆ هاوارت کرد یان شتێک دەتوانین بڵێین ڕستەی زۆر جوانتر زۆر باشتر بەکاربێنین لۆ نمونە چی بووە یان چ هۆکارێک بوو یان دەتوانین قسە لەسەر ئەو مەوزوعە بکەین یان لەو بەڵێ کاک بابەتە ڕێکان بکەین. درۆی سپی بە چی ئەوترێت درۆی سپی چ کاتێک ئەتوانین بڵێین ئەم درۆیە درۆی سپیە وە ئاساییە ئەگەر ئەم درۆیە ئەو کەسە ئەنجامی دا و ئەم درۆی کردووە؟ بەڵێ خۆی لەسەر بابەتی درۆ زۆر جار دەکەینە سەر لایەنی بابەتی ئەخلاقیەوە یانی زانستی ئەخلاق بەمان شێوە بەڵام من بە کورتی پێشەوەی بڵێم ئایا ئەگەمە درۆ بکەین لە هەموو کاتێکا هەڵەیە؟ بۆ نموونە ئەمە بە وەڵامێکی لۆجیکی یان مەنتقی باسی کەین کاتێک کە کەسێک دەڵێت سیلاحێکی دەمانچەیەکی بەدەستەوە یان جۆرێک لە جۆرەکە ئامێرێکی لە دەستەوەیە ئینسان ئەزیەت دەدا دێت لە تو دەپرسی ئەو فڵان کەس لە چێیە ئایا ئەتوو ئامادەی لەو کاتەدا ئەگەر لە ڕوو ئەخلاقیەکەوە باسی کەین ڕوو ڕەوشتەکەوە باسی کەین ئەتوو جێ ئەو کەسەی پێ بڵێی بە بە وەڵامەکی دەقیق یان بە ڵامەکی تر من وەکو خۆم ناتوانم جێ ئەو کەسە بەو بڵێم لەبەرئەوەی دەزانم سوور دەزانم ئەو کەسە شتێکی خراپ دەکا لێرەدا پرسیار بابەتە ئەخلاقیەکان کەمەک با بڵێن ئاڵۆزن یان کەمەک ڕای جیاوازی لەسەرە بۆ نمونە ئێمە سێ جۆر لە لە درۆکردنمان هەیە درۆیەکمان هەیە پێڵێن درۆی ئاسایی ئەو جۆرە درۆیانە کە ڕۆژانە پێنج جار یان کەمتر ئەنجام دەدرێن، لە هەفتانەش کەمتر دەکا. جۆرێکمان هەیە پێی ئەڵێن prolific یان با بڵێین بەرهەمدار، جۆرێکی تریشمان هەیە درۆکردن نەخۆشییەکە لە نوێترین با بڵێین توێژینەوە یان نوێترین لێکۆڵینەوە زانستییەکان باس لە نەخۆشی درۆکردن دەکەن کە ئێستا باشتر باسی دەکەن ئیشاڵا. ئەو جۆرانەی کە پێی ئەڵێن درۆی سپی زیاتر لە درۆی ئاساییەکانن یان ئەو درۆیانەی کە با بڵێین لە دەگوازێتەوە لۆ لۆ دوو لایەن سادە و گران یانی یان گەورەکان جۆرە ئەو جۆرانەی کە پێڵن لۆ پاراستنی کەسێک ئەو جۆرە درۆیە گەورەکانن کە بۆ پاراستنی کەسێک یانەوەی کە لۆ نمونە لەگەڵ خۆشەویستەکە یان لەگەڵ هاوسەرەکەت ناڕاستگۆی ئەنجام دەدەی یان بوون کە لە کوێ بوو یان لەگەڵ چێ بووی دیسانەوە وە ئاسایەکانیش با بڵێین ئەوانەن کە ڕۆژانە شتی زۆر تەبیعین لۆ نمونە حەزم لەو شتە نیە یان ناتەوێ دویاری کەسەک قبوڵ بکەی یان وەکو دەکەونەوە سەر لایەنی هۆکارەکانیش ناتەوێ لە کەسێک بچێت دەی ناتەوێت شتەک بدەی بە کەسەک کە سۆر دەزانی ئەو کەسە ئەو شتە بەکار دەینی بە هەمان شێوە کەواتە ئەگەر وەکو پێناسەی فەیلەسوفێک وەکو کان دەتوانین بڵێین پێی وایە درۆ لە هەموو کاتێک هەڵەیە یانی هەتا بەڵام ئایا وەکو نمونەی کە باسمان کرد کەسێک ژیانی کەسێک لەسەر لەسەر ئەو شتە بەند بێ یا تو دەتەوێ کەسێ دڵخۆش کەی بە لایەنە ڕاستەکەی چونکە کاتێک کە لۆ نمونە باسی کەسێک دەکەی دەڵێ وەڵا. دەڵێ قەرونە کێشی کێشی لەشم چۆنە باشم ئەتوو ئەگەر کەسەکە قەڵەو بیت و پێ بڵێیت لاوازی ناویت ئەوەی جۆرێک لە جۆرەکان ئەتوو ئەو کەسەت فریو دایە ئەوە لێکردێت جۆرێک لە جۆرەکان پێڵن paternalism یان باوک سالاری ئەتوو لێت نەگەڕای خۆی ئەزموونی ئەو جۆرە ڕاستیە واقعی خۆی بکات زۆر گرنگە لەو ڕۆژدا وەکو باسمان کرد هەندێک جار ئەمە هەڵەیە کە بەو شێوەیە فریوی کەسێک یان فریوی بەڵێ خۆمان کاک بدەین ڕێکان بەڵام لە ئالوودەبوون لە درۆ میلەر شتێکی تر دەرێ. بەڵێ کاک ڕێکان ئالوودەبوون لە درۆ لە لایەنە دەروونییەکەیەوە لە زانستی دەروونییە چۆن پێناسەی بۆ ئەکرێ؟ کەسێک هەیە ئەگەر شتێکت بۆ بگێڕێتەوە ئەگەر چەند خولەکێک بەسەر شتەکەیا تێپەڕی بێت ناتوانێ بە ڕاستی بیگێڕێتەوە خۆی کەسێتی خۆی وایە ئیلا ئەبێت کە شتێکی بخاتە سەر ئینجا بیگێڕێتەوە. بەڵێ جۆرە لە جۆرەکان وەکو باسمان کرد درۆکردن لە ڕێگەی فێربوونەوە یعنی یەک لە بەهێزترین بیردۆزەکان با بڵێن باس بکەین ڕوودەدات یعنی زۆر جار کەسێک ڕاهاتێ بۆی کە درۆ بکات بە هەمان شێوەی کەسێک کە ڕاهاتێ کە دزی بکە یان شت بدزێ لە کاتێکدا کەسێک یان ئەو حاڵەتانە ئەو کەسانە کە توشی زۆرێک لەو گرفتە بووینە کەسانی هەبووش بن کەسانێک بن کە هیچ پێویستیان بە پارە نەبی یانی زۆر حاڵ زۆر حاڵەت هەنە کە دەکرێت بەڵام درۆکردن تا ئێستا وەکو نەخۆشییە دانەنراوە تا ئەو کۆتایانە کە پێڵێن پاتۆلۆجی یەک لە نەخۆشیانەیە کە کەسەکە زۆر زۆر هەوڵدات لە بە وردی بە دەقیقی بە بێ ویستی خۆی جۆرێک لە جۆرەکان بابەتێک یان چیرۆکێک بۆ کەسێک بگێڕێتەوە کە زۆر زۆر لە خەیاڵێکی فراوانەوە دێت زۆر بە دەقیقی باسی دەکات بە شێوەیەک کە باسیشی دەکات کە هیچ سوودی نییە ئەتوو پێداگر بی لەسەر ئەوەی ئا ئەو شتە هەڵەیە یان وەڵامی مەنتقی لۆ بدینیەوە ئەوە جۆرەکە لە جۆرە بەهێزەکانی درۆکرد کە ئەو کەسە ڕاهاتێ لەوەی کە جۆر لە جۆرەکان درۆ بکا لەسەر شتێ لەسەر شتەکان و جۆرەکە لەو نەخۆشیانەی کە بەڕاستی پێویستە کاری لەسەر بکرێت، پێویستە بزانرێت لەلایەن کۆمەڵگەوە، ئەو بینەرە ئازیزانە بزانن کە جۆر لە جۆرەکان درۆکردن با بڵێن نەخۆشییە، ئەگەر زۆر جار لە حاڵەتەوە ببێت بە دیاردەیەکی زۆر لە کەسەکە دووبارە و سەدبارە بتوو یان چیڕۆکی سەیر سەیر باس بکە، بەڵام لە مناڵەوە کەمێک جیاوازە لەبەرئەوەی بینەران وەکو وەکو زانیاری هەندێک جار لە بەشێک لە گەورەی منداڵ یان کاتێک یاری دەکات منداڵ زۆر بە ئاسایی هەندێک شت باس دەکات کە لە خەیاڵ فراوانی خۆی یان لە گەشەسەندنی مەعریفی خۆی نەک بەهۆی ئەوەی کە یان زانین خۆی نەک ئەوەی کە کەسەک یان درۆزن بی یانی باس سەرزەنشتی منداڵ نەکەن زۆر جار دەبینین منداڵ سەرزەنشت دەکرێت لەسەر هەندێک چیڕۆک کە باسی دەکات لە کاتێکدا ئەوە شتێکی زۆر زۆر ئاسایە بەڵام کە بووە هەرزەکاریان زۆر جار ئەوانە زۆر جار کە کێشە دروست کەن بەڵام لە منداڵی هەندێ جار یان لە تەمەنێک ئەوە ئاساییە کە ڕوودا یان زۆر جار کە منداڵ فێری ناوی ئاژەڵێ دەکەین لە ڕووی مەعریفیەوە لە بۆ نزیکی هەشت بۆ دە ساڵ دەڵێن بۆ نمونە ئەوە سەگە منداڵەکە دەڵێ پشیلەیە بابەکە داکە لێی توڕە بووە ئەو کاتە لە کاتێکدا منداڵەکە لە ڕووی مەعریفیەوە کێشەی هەیە، ئەمە پێویستە داک و بابەکە لێو ڕاست کەنەوە، هەتا لە کاتی درۆی دیکەش کە منداڵ درۆ دەکا یان ناڕاستگۆیی دەکا، پێویستە داک و باب بە باشی لەگەڵی دانیشن و ڕاستی و دروستی بابەتەکەی لۆ باس بکەن. باشە کاک ڕێکان کەسێک هەیە شتێکت بۆ ئەگێڕێتەوە تۆ ڕاستی شتەکە ئەزانی ڕاستی ڕووداوەکە ئەزانی بەڵام ئەو بە شێوازێکی تر بۆت ئەگێڕێتەوە یانی تۆ دڵنیای کە ئەم قسەیە دوور لە ڕووی بینەران درۆی تیایە بەڵام چۆن مامەڵە لەگەڵ ئەم کەسەیا بکرێت؟ ئەو کەسەی کە ئەزانیت قسەکانی درۆی تیایە چۆن بتوانیت مامەڵەی لەگەڵا بکەیت؟ ئایا بۆی ڕاست کەیتەوە یاخود نەخێر پەیوەندی لەگەڵا بچڕێنی؟ بەڵێ من پێش ئەوەی بێمە ئێرە شتەکم نووسی لەسەر ئەو مەوزوعە ئەڵێن جۆرێک لە درۆکان کاریگەری دەکەن لەسەر دوو لایەنی گرنگی ژیانی مە دەڵێن یانی لایەنی خۆمان و کۆمەڵگا و با بڵێین لایەنی خۆمان و کار و پیشەکەمان و خێزان. ئەو جۆرانەی کە ئەمە وەکو پەیوەندییەکی ژەهراوی لێکی دەدەینەوە، کەسانێک کە دایمەن درۆمان لەگەڵ دەکەن، کەسانێک کە دایمەن ناڕاستگۆن، ئەگەر هاوسەرەکەمان بی جۆرێک لە تێکدانی متمانە نێ لە نێوانمان کە لایەنێکی گرینگی بەهایەکی گرینگی ناو خێزانە کە متمانە بوونە کە ڕاستگۆ بوونە لەگەڵ یەکا دیسانەوە لە کار و پیشەکەمان جگە لەوەی کە ئەمە لەگەڵ کەسی بانە پەیوەندیمان تێکدەچێت، پەیوەندییەکی ژەهراوییە، بەڕاستی واشمان لێ دەکات لە کارەکەشمان دوا بکەوین. لۆ نموونە تۆ کاتێک کە دەچێت وڵاتێک بازرگانەکی دەبینی کە کەسەکە دەڵێ برنجەکی زۆر باشە یان فڵان شت زۆر باشە، دەبینی دواتر بەسەر چووە. ئەوە کاریگەری لەسەر کۆی گشتی ژیان و لایەنی مادی مادی تۆ دەکات. لۆیە. ئێمە چوار ڕێگەمان هەیە چوار لایەن هەیە یانی بێجگە لە لایەن نازارەکیەکە زۆر گرینگە ئینسان بەڕاستی فێر بێت کە چ کەسێ درۆ دەکا یانی من تاقیکردنەوەیەکم خوێندەوە دیت کە باسی وە دەکرد یانی پیشانی دەدا چەند کەسێک هینا پیشانی دەدا کە چیان بزانە ئایا دەزانیت چیان یانی ناڕاستگۆ یان درۆ دەکا چوار سیفات هەیە بەڕاستی لە کەسە لەو کەسان کە درۆ دەکەن یان چوار جۆر نیشانەیە کە زۆر جار ئاشکرا دەبێت زۆر گرنگە بەڕاستی لەوە بزانین لەوە ئاگدار بین ئەو نیشانانە بزانین یەکەم بریتیە لەو کەسێک کە ئاماژە لەو کەسی دیکە بکات دەکات لە ڕستەکانی مەعنایەکی دیکە کاتێک کە کەسێک دەڵێ بۆ نمونە ئەمن لەو جێیە نەبووم بەڵام بۆ نمونە فڵان کەس لەو جێیە بوو لە ڕستەکانی کەمتر ئاماژە بە قسەی خۆی دا بە شێوە گشتەکەی. دووەم شت زیاتر نەرێنی قسە دەکات لۆ نمونە دەڵێ مۆبایلەکەم تێک چوو لەناو چوو بەڕاستی زۆر زۆر شتێکی بێمانا بوو. سێیەم شت سادەیی لە دەربڕینی شتەکان لە کاتێکدا مێشکی ئەو کەسە هەوڵدە ئاڕۆزی شتەکان بەردەوام بکات لەبەرئەوەی دەیەوێت چیڕۆکێکی بەقوەت بەهێز لۆ بڕواپێکردنی تو دروست بکات یانی هەوڵدەدە لۆ نمونە دەڵێ من بە ئاسایی چووم لە جێیەکە با بڵێین قەڵەباڵغێکی زۆر بوو traffic light زۆر traffic light هەبوو لە جادەکە ئیزدیحامی وابوو یانی زۆر بە سادەیی شتەکان باس دەکات وە سێیەم شت جیاوازی جیاوازی لە قسەکانی دەردەبڕێ یان لۆ نموونە کەسی درۆزن بێجگە لە لۆ ئامێرانی لۆ هۆکارانی دیکە یان لێکۆڵینەوەکان کە ئێمە هەوڵ دەدەن کەسێک بیەوێ لێکۆڵەر بجێ بزانێ کەسێ ڕاست ببورن ڕاستگۆ نیە یان نا پێچاوپێچی لە قسەکانی ئەگەر کەسێکی درۆزن جارێک جارێک دیمانەی بکەی جارێک چاوپێکەوتنی لەگەڵ بکەی لەگە جاری دووەم بە ئەگەری زۆرەوە ئەگەر کەسەکە زۆر زۆر زیرەکیش بێ جیاوازێک لە قسەکانی پێچاوپێچێک لە قسەکانی هەیە بۆیە من یەک شت دەڵێم ئینسانی کە ڕاستگۆ بێ یانی بەس باشترین سوودی ئەوەیە کە بەڕاستی پێویست ناکات ئەوەی بەوەی بەبیر بێتەوە کە گۆتیتی پێویست ناکات. خۆی کاک ڕێکان هەر باس لەوەکەن کەسێک ئەگەر ڕاستگۆ بێت تەنیا لانێ شەش بەش لە مێشکی چالاکە بێ بەڵام کەسێک کە ناڕاستۆ ناڕاستگۆ بێت و درۆ بکا دوانزە بەش لە مێشکی ئیش ئەکا ناچارە واتە ئیشێکی زیاتر لە مێشکی وەرەگرێت بۆ درۆکانی جا ئێستا با مادام باسی خوێندنەوەی ئەو کەسەت کرد کە درۆ ئەکا، ئایا لە زمانی جەستەی ئەو کەسە هیچ گۆڕانکاریەک دروست ئەبێت کە ئەگەر ئێمە ئەم گۆڕانکاریانەمان بینی بزانین ڕاستەکا یا نا؟ چونکە زۆر جار بۆ نمونە ئەڵێن چاوەکان شایەدی ئان کەسێک ڕاستەکا یا نا، ئەمە بەڕاستی تا چەند وایە؟ زۆر زۆر ڕاستە خۆی لە ئەو زانستانە یان با بڵێین ئەو جۆرە لێکۆڵنەوانە لەوان نەتوانین بیکەین وەکو فاکتێک یانی ڕاستیەکی سایکۆلۆژی بەڵام پەیوەندی نازارەشیش کاریگەریەکی زۆر زۆری هەیە وەکو باسمان کرد یەک لە ئاماژەی چاوەکان زۆر جار کەسی ناڕاستگۆ زۆر جار چای بۆ لۆلایەک دەسوڕێنی ئەو زۆر زۆر یان فشار یانی کەسانێک کە کەمتریش درۆیان کردیە زۆرجار فشارێکی زۆریان هەیە ئەو کەسانە یان زۆرێک لە زۆرەکان ئارەقە بەسەر دەموچاویان هەیە یان دەموچاویان سوور بوویە وەک گوتمان سەیرکردنی لایەکی لایەکی چاو بە هەمان شێوە یان زۆرێک لە زۆرەکان تەتەڵەی دەم یان با بڵێین دەنگی لەرەلەری جیاوازی هەیە یان دەنگ لە دەنگی ڕادیارە کە ئەو کەسە ڕاست ناڵێت لە شتەکە من ئەو تاقیکردنەوەی کە بینیم شتێکی زۆر زۆر جوان بوو کەسەکە بە زەردەخەنەیەکی با بڵێین ساختە، من بە زەردەخەنە ساختەکەی ئەو کەسەم ناسیەوە کە درۆ دەکا، یانی خۆم وەکو باش بووم یانی سەرکەوتوو بووم لە ناسینەوەی زەردەخەنەکەی زۆر جۆرێک لە جۆرەکان ساختە دیار بوو، یانی کەسانی درۆزن من یەک شت هەیە زۆر زۆر گرینگە بیزانین لە پێ خیندنەوەی کەسەکەیا بێجگە لەو ئاماژانەی باسمان کرد جۆرێک لە جۆرەکان ئەوەندە دەیەوێت شتەکە ڕاستی دەرخا ئەگەر زۆر زیرەک نەبێت زۆر درۆزان نەبێت بە شێوە لە جۆرەکان شتێکی ساختە لە خۆی دەردەخات ئەوە زۆر زۆر گرنگە بیزانین بەڕاستی. باشە بەڵێ ئەڵێن سپاس. بمبورە ڕەوەند ئەگەر با ئەمە لە کاک ڕێکان بەڵێ. پرسیار کەم بۆ نمونە ئەڵێن چناکەی ئەم کەسانە ئەگەر ڕاستگۆ بن زیاتر بەرەو سەرەوەیە ئەگەر کەسەکە خوا نەخواستە ڕاستگۆ نەبێت زیاتر بۆ خوارەوەیە ئەمە تا چەند بەڕاستی وایە؟ عەفو وەکو چ ئاستێ ببورە؟ وت، ئێستا کۆمەڵێک نیشانە لە ڕووی دەروونناسیەوە بە بەردەوامی باس دەکەن کە لە زمانی جەستەوە وەرگیراوە، ئەڵێن بۆ نموونە کەسێک کە ڕاستگۆیە زیاتر سەری بەرەو سەرەوەیە واتە چناکەی بۆ سەرەوەیە، ئەوەی کە ڕاستگۆ نەبێت تۆزێ سەری بۆ خوارەوە ئەکات چناکەی بۆ خوارترەوەیە. بەڵێ هەروەک باسمان کرد یانی زۆر لە جۆرەکان کەسەکە دەیەوێت ساختە ساختەی دروست بکە یان زۆر جۆرەکان ناڕا ڕاستەکان بشێوێنی زۆر جار کاریگەری لەسەر ئەوەش دەکا بەڕاستی یانی من ئەو ئامێرانە کە بەکار دەهێنرێن زۆر جار پێوانەی ئاستی دڵی هەتا کەسەکە، پێوانەی ئاستی فشاری کەسەکە، ئارەقکردنەوەی، لایەنە فسیۆلۆژیەکانی بە گشتی دەکات. بۆیە دەکرێت بڵێین یەک لە هۆکارەکانە وەک وتمان لایەنێکی سەداسەد نیە وەکو ڕاستیەکی سایکۆلۆژی، بەڵام بە گشتی یان بە شێوەیەکی تەواو دەکرێت ئەوەش یەک لە هۆکارەکان بی چۆن باسی چاو سوڕانمان کرد دەکرێت ئەوەش هۆکارێک بێت کە لەسەر ئەوەی کە ئەمە کەسی درۆزن بناسینەوە یان کەسێک کە ڕاستگۆ نیە لەگەرم بەڵام چ کاتێ ئەوانە زۆر پێویستن کاتێک کە زۆر گرینگ بێ لە ژیانی بۆ نمونە لە کار لە پیشە لەگەڵ خێزانەکەمان یان کەسێک کە بێ فریومان بدات لە کاتێکی هەستیاردا. کاتە هەوڵبەین زمانی جەستە لەم بارەیەوە زیاتر شارەزا بین. سپاست دەکەین کاک ڕێکان. سپاس بۆ کاک ڕێکان عەبدولڕەحمان توێژەری دەروونی لە شاری هەولێرەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بوویت.